ئێمە هەموومان خۆشەویستان، هیچ یەکێ نیە لەم مەجلیسە قەسەمەن بیللە لە ژێر سفری خوای پەروەرگارا ئەژی. وەڵاهی خوای گەورە یەکێ لە سیفاتەکانی ئەوەیە اظهر الجمیل و ستر القبیح جوانی دەرئەخا وە شتی قەباحەتیش ئەشارێتەوە. وەڵاهی هەر یەکێ لە ئێمە قەباحەتێکی هەیە ئەگەر وەکو خۆی دەرکەوێ خەڵکی ڕەنگە ئیتر گوێی لێ نەگرێ، ڕەنگە هاوڕێتی نەکا. هەر کەسێ لە ئێمە هەندێ سەرائیری هەیە ئێستا لەم مەجلیسەیە حەز ناکا هیچ کەسێ بیزانێ. تەسەور کە هەندێ خەڵک هەن زۆر هاوڕێن ئاوا ئەڵێ بەخوا هیچ شاراوەمان نیە. سوێند بەخوا دەیان شتی شاراوەیە بە کەسی نەوتووە. سەیکە خوای پەروەردگار گەنجێک کە تاوان ئەکا ساڵێ دوو ساڵ 10 ساڵ 7 ساڵ یان کەسێ دزە پەرژینێ قایم بێ لە ڕووتا ڕێگری گەورە ئەکا دزیە گەورە ئەکا قۆڵ خەڵکە بڕێ خوای گەورە هەر سترێکە ئەڵێ عەسا وەلەعەلە تەوبە بکا بە خۆیا بچێتەوە. خوای گەورە مودە ئەدا هاوکاریت ئەکا بۆ ئەوەی بە بێ حورمەتی نەگەڕێیتەوە بۆ لای خوای پەروەردگار. بۆیە ئینسانی موسڵمان ئەبێ سوپاسی خوا بکا لەسەر ئەو ڕێگەی کە لەسەرێتی. بۆیە پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم ئەیفەرموو، اللهم انی اسألک عیشە نقیە، ژیانێکم ئەوێ پڕاوپڕ لە ئیستیقامەت، ژیانێکم ئەوێ کە پێش ئەوەی بمرم بە مساوی بڕۆم، بە ڕێکی بڕۆم، وەهام لێ نەیە ڕێکەی خۆمم لێ ون بێ، وە بە شێوازێکیش بمگێڕیتەوە بە ڕێز و ئیحترامەوە. بۆیە خۆشەویستان، انما الاعمال بالخواتیم، دڵیشتان بە خۆتان خۆش نەبێ، منیش دڵم بە خۆم خۆش نەبێ، کردەوەکان کۆتایەکەی دیاری دەکەن. لە شێخولئیسلام ئیبن تەیمیە ئەپرسن ڕەحمەتی خوای لێ بێ چ شتێک وا لە ئینسان ئەکا ئەهلی ئیستیقامەت ها ئەمەی کە ڕیشی داناوە قسە بۆ ئێوە ئەکا و ئەو کەسانەشی کە خۆیان بە دیندار ئەزانن ئەو کەسانی بە خۆیان ئەڵێن ئێمە ئەهلی دینین زۆر جار ئیحتیقاری خەڵکی ئەکەن هۆکار چییە خەڵکی ئەهلی ئیستیقامە ئەخزێ ئەیدۆڕێنێ ئیتر پێشەوا بێ یان ئەهلی ئیلتیزام و دین بێ بە دوو هۆکار ئەیدۆڕێنین خۆشەویستان، یەک، شوکرانە نەکردنی نیعمەتی خوا لەسەر تەوحید و سوننەت، بڵێین خوایە سوپاست ئەکەین کە منت بەکار هێناوە خۆم ناسیوەتەوە ها، چونکە عیبادەت چییە؟ الاستسلام لله بالتوحید والانقیاد له بالطاعە، کە تۆ بوویتەتە ئەهلی تەوحید فەزڵی خوایە بەسەرتەوە. خەڵک هەیە لە تۆ دەوڵەمەندترە لە لوغە و تێگەیشتن، خەڵک هەیە لە تۆ دەوڵەمەندترە لە ماڵ و سەروەت و سامان، خەڵک هەیە لە تۆ بەرزترە لە ئاست و پلە و پۆست و پایەی دونیا، وەڵاهی چۆن ئەژێ کالانعام بل هم اضل سبیلا، هاوشێوەی ئاژەڵ لە ئاژەڵیش خراپتر پەرژینی قایم بێ لە ڕووتان، کەواتە هەر کەسێ لە ئێمە ئەبێ سوپاسی نیعمەتی خوا بکەین لەسەر هیدایەت، ها هیدایەت زۆر گرنگە، بەردەوام لەبیرت بێ ئەم پیاوە من دێمە دەرەوە بڵێم خوایە سوپاس بۆ تۆ. کە خێزانم عەبایە خوایە سوپاس بۆ تو کە بەیانان هەڵئەسم نوێژەکەم ئەکەم خوایە سوپاس بۆ تو کە من ڕێنمونیت کردوم عەمرەیە بکەم ڕێنمونیت کردوم کە موسڵمانێک پێویستی بە شتێکە من دەستی موسڵمانێکی دەوڵەمەند ئەگرم فەقیرێکی پێ ئەناسێنم فەقیرێک نەخۆشە دەرەتانی نییە کرێی نییە پیاوێکی بەڕێزی پێ ئەناسێنم کە وەها هاوکاری بکا خوایە سوپاس بۆ تو خوایە هەزار جار سوپاست دەکەم اللهم استعملنا لدینک خوایە زیاد بەکارم بێنە خوایە هەر شوێنێک مەوقعی من نەبوو بۆم بگۆڕە بمخەرە شوێنێ تر بۆ ئەوەی ئیش بکەم بۆ قیامەتی خۆم چونکەم هەر کەسێ لە ئێمە شوکری ئەو نیعمەتەی نەکرد خوا لێی ئەسەنێتەوە ها ئاگاتان لەوە بێ لە ساحەکە زۆر کەسی ڕەتانووە وان تتولوا یستبدل قوما غیرکم ثم لا یکونوا امثالکم یەک تۆز خۆت لێ بگۆڕێ قەسەمەن بیللە خوای پەروەرگار سابونیش ناخاتە ژێر پات تایتاو ئەخاتە ژێر پات هەر هەنگاوێک ئەڕۆی قلێتر دانی ئەویش لە بۆش ئەڕوا هەتاوەکو پشتە سەرتەدا لە زەوی. دووەم شت ئەوەیە کە بە ئیحتیقار کردنی سەیری خەڵک ئەوانەی کە ئێوارە بینیمان بەو شێوازە ناڕێکە وەڵڵاهی شەماتەیان پێ ناکەم وەڵڵاهی انما الاعمال بالخواتیم بۆی هەیە ڕۆژێک بێ من لە 20 ساڵی داهاتووە خوای گەورە عاقیبەت خێرمان کە ئەلەوێا دانشم ببمە یەکێک لە مونەزیرە پیسەکانی عەلمانیەت و ئیلحاد و کوفر ئەو کەسەی کە وەها ئێوارە ڕەقسێ کرد لەوێا ئەو بێتە کەسێکی ئەهلی ئیلتیزام و دین کەواتە ساحەکە زۆر خەتەرە خوای پەروەردگار خزمی کەس نیە و کەسیشی بەلاوە گرنگ نیە ڕێنمونی کردووی بۆ هیدایەت دەستی پێوە بگرە و سوپاسی خوا بکە. قەت شەماتە بە خەڵک مەکە وەکو کابرای بەنی ئیسرائیل مەبە بڵێ بەخوا خوا قەت لێت خۆش نابێ بەخوا ئەمە ئەوەنە هیچ و پوچە دوو لە ڕووی جەنابتان ئا زۆر جار ئاوا ئەمەنە بێدین و فاسق و فاجرە خوای پەروەردگار عومەری هیدایەت دا رضی اللە عنه ویستی بچێ پێغەمبەر صلی اللە علیە وسلم شەهید کە کورە وتیان ئەو شەهید ئەکەی خۆت ئەکوژن وتی یەک بە یەک ئەڕۆم محمد ئەکوژم و با خۆیشم بکوژم ئیتر ئەم مقاتەعەی سیلەی ڕەحمە نەک ببڕێتەوە لە ناومانا هەم برا لە برا بووە باوک لە باوک بووە کەسوکار لە کەسوکار بووە بەو شێوازە ڕۆیشت تەنها یەک گۆشە نیگای وەحی بینی ئەو نورەی قورئان ئەو هیدایەتەی قورئان. ئەو ئەو بەرەکەتەی کەوا لە قورئانا هەبوو، طه ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرة لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی. ئیمامی عومەر بەو ئایەتە بووە ئیماندار. ئێستەش بەرەکەتی ئیمامی عومەر، ئێستەش بەرەکەتی دەعوەکەی ئەو، جەنگ و جیهادی ئەو، سیرەی ئەو لە پێشینەی هەموو ئەوانەیە کە وەها دژایەتی ئەکەن. بۆیە خۆشەویستان ئێمە خوای گەورە بە سەبەبێک هیدایەتی داوین نە ئەبێ خۆمان لێ بوغرابێت و نە ئەبێ شەماتەش بە خەڵکی بکەین چاوەڕێی خەڵکی بکەین بەزەیمان بە خەڵکا بێتەوە برا قەسەم بەخوا ئەو خەڵکەی لەم سەر زەویە دوو رێگەی هەیە یان بۆ بەهەشت یان بۆ دۆزەخ سێیەم ئیختیاراتی تیا نیە خوا بمان پارێزێ هەوڵ دەین دەستی خەڵکی بگرین بەهەشت نە هی منە نە هین جەنابی مامۆستایانە نە هی ئێوەیە نە خەڵکی بە زۆر تێتەپێنن نە کافر بێنن بیکەنە موسڵمان و بینێرن بۆ بەهەشت نە موسڵمانیش کەنە کافر و بینێرن بۆ جەهەنم تکایە موعتەدیل بابین با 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 ئەو ئیعتیدالەمان تیا بێ کە خوای پەروەردگار داوایەکە ولا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوی با تەقوای خوامان هەبێ با بەزەیمان بە نەفسی خۆمان هەبێ.